ئێمە هەرم کوڕەمان هەیە، ئەمانێ بچێتە کولیی تۆپ، بەڵام ئەم کوڕی ئێمە ئیلا ئەڵێ منە بێ ببم بە محامی. جا ئێمەش حەزەکەین ئایادەیەکی خۆی هەبێت و ئێمەش بڵێینەوە ئایادی کوڕەکەمانە، ئەبێ بە قسەمان بکە. دایکجان، خۆم نەخوێنم خۆت و ناخوێنی کاک دکتۆر، دایک و باوکم دایمە سوورن لەسەرەوەی کە من بچمە کۆلێژی پزیشکی. ئێ بەخوا من حەزم لێنی حەزەکەم ببم بەم حامی، حەزەکەم ببم بەم حامی یارمەتی هەژار و زوڵم لە کراوان و کەسانی کەم دەرامەت بم. ئێوە حەزی مناڵیمە من. ئاخر کوڕم تۆ تێکچوی هەیە لە سانە و نوی هەبێت و بڵێ من ئەچم ئەبم بە محامی. ئێ خۆ تۆ ئەگەر دکتۆریش بی ئەتوانی یارمەتی فەقیر و هەژاران بی. دوای ئەوە تۆ چی تاکو؟ زوڵم هەر لە کۆنەوە، هەر لە دێرزەمانەوە ئەو زوڵمە هەر هەبووە بە قوربان. اینجا تۆ ئەگەر ببی بە محامی ئەچی تاوانبارە بینی قاتڵە بینی تۆ ئەڵێ چی دکتۆر؟ وەڵام خوشکی منەدان چۆنە من بڵێم چی؟ یەکەم زۆر شتەیە کە حەزی تۆیە، یعنی ئەگەر لێم عاجز نەبی تۆ باوکی حەزەکەن ببێ بە پزیشک، یعنی لەوە چێ لە کاتی خۆی حەستان کرد بێ بن بە پزیشک بن بە ئەندازیان نەتانتوانی وەتانی لە ڕێی کوڕەکەتانە. من بە بنەما دەرونیەکەی پێ بڵم خوشکی من و زۆر حاڵەتی وامان بینیوە، بەڵێ وڵاهی زۆر کەس دایک و باوک ناچاری کردووە، دوایی سەرکەوتوو نەبووە. خۆی سام کوڕەگەن ناچاری بکەی خوشکی من ببێ بە پزیشک لەوانەیە دەرچێت لە کولیێت شتە لە بەر یەکات و کێشەنیە زۆرمان بینی، بەڵام پزیشکێکی سەرکەوتوو نابێت. یعنی شەد نییە تۆ ئەوەی ئەتەوێ کوڕەکەش وەکو تۆ بیرکاتەوانی چیڵێ وتوانای هەیە وەڵی حەزم لێ نییە بە هاوارەکات. دکتۆر گیان، ئەو دەرەجەکەی بەرزە لە سانەوە نوی هەیە، بۆچی سەرکەوتوو نابێ؟ یعنی ئەو کە ئەوە دەرەجێکی بەرزی هەبێت دڵنیام کە سەرکەوتوو بێ دکتۆرێکی باشی دەبێت. نازانم ئەم کوڕی ئێمە بۆچی حەزی لێ نییە. بۆ حەزی لێ نیە کاکەڵێ نۆ نو نی و هەیە، یعنی جەخۆیەش لە بیری سنەچێ سۆلاف خان، یعنی کۆلیجی یاساش بەرزترین نمرە وەرەگرێ، یعنی خۆش شتێک نییە. دوای ئەوە من تێناگەم بۆ دایک و باوکە بێ بە نمرەوە بیگرن بۆ بیل لە حەزوارەزۆکانن. بۆ زۆر کەسێ لە بواری وەرزشا خوشکی من بەقەی هەزار دکتۆری دەسەکەی هەزار دکتۆر وڵازار دکتۆری وەکو وێمەوەی کولی تۆبیش و ئەوانەی پزیشکیشن بەقەی یاریزانێکی دەست ناکە، ئەوانی کە ناوبانگیان هێوەزانی، یعنی هەموو بوارێک تۆ مهمەتیا سەرکەوتوو بیتیایە. وڵاوانی کە ئێستا لە بواری وەرزشایەکە من دڵنیان بێنە بواری پزیشکی و ئەندازیارە و فاشیلە بن، نابێ ناچار بکرێت تۆ ئەڵێکی بە قوربان. وەڵاهی کاک دکتۆر، بڕاستی منیش بە هیچ شێوەیەک حەزم لە کۆلێژی پزیشکی نییە. ئەمێ بم بە محامی، بم بە محامی یارمەتی خەڵک بم، یعنی زۆربەی کار لە ماڵەوە سەرزەنشت مەکەن کە بێت و دەرەجی زۆر بەرز بێنی، کە بێت و بەردەوام بخوێنی، بەردەوام بخوێنی تەوە بۆی بچیتە کۆلێژی پزیشکی. پێم بڵێن تۆ بە بۆنی برادەرەکانتەوە ناچیت. من ئەزانم کە هیچ پەیوەندیەکی بە برادەرەکانمەوە نییە، یعنی محامی خەونی مناڵی منە، نامێ بچمە کۆلێژی پزیشکی. ئەمە وەکو خاڵم بم بە محامی و یارمەتی خەڵک بم. و بەڕاستی کاک دکتۆر، من هەر خۆم لە دەرزی ئەترسم، یعنی کە خوێنە بینم هەموو ژیانم ئەلەرزێت، ناتوانم بوەسم لەوێ. حەزم لە ناو نەخۆشخانە و ناو نەخۆش و ناو ئەو شتانە نییە. بەڕاستی نەخۆشەکەوم خۆیان ئەزانن دوو ڕۆژم بێژێت ئەدەرزیە گەیەم لە خۆم. ڕۆڵە گیان، تۆ ئەتەوێ وەکو خاڵە هەر ڕۆژی تووشی کێشەیەک بی بە قوربان، خاڵە چی لە حاکمی لە محامی لە حاکمی دەستکەوت؟ کوڕم من باوکە بە خەفەتەوە مەکوژە، تووشی سەر و ناخۆشیمان مەکە. یعنی ئەم حەزەکات دیارە خاڵی محامیە لەو بوارەیە حاکمەیشتدا، یعنی تۆ مەعجیبی بە خاڵت ئەتەوێ وەکو ئەو بیت. بەڵێ. بەس کاک دکتۆر، من یەک ڕجای لێکەم، با بەقسەی ئێمە بکا، بەقسەی گەورەکەم بکا و بەقسەی برادەر نەکە، ڕجای لێکم. بۆ تۆ لەژێت تاسیری برادەراچیتە و کۆلێجە بە قوربان. وڵا دکتۆر ژان، یعنی ئەتوانن خۆیان پرسیار کەن، هیچ برادرێکم لەگەڵان نییە کە ئەگەر بچمە بم بە محامی لە کۆلێژ یاسا بخوێنم، هیچ کام لەو برادرانم لەگەڵان نییە کە ئێستا لەگەڵ ما خوێن. بەس تۆ بابەتەکانی ئەزانی یاسا و ڕامیاری کۆلێجی یاسا بابەتەکانی چی خوێنن؟ کاک دکتۆر، من محامی هەر خەونێکی مناڵیم بۆ بەڕاستی، یعنی بەدەر لە دەرسەکانی کە ئێستاشی خوێنم بەردەوام متابعایەکەم و سریە و شتاناکەم کە چۆن و هەڵسو کەوتیان چۆن و چی ئەەکەن و چی ناکەن و ئیتر وردە وردە تەجروبا پیاکەم و دڵنیام سەرکەوتووە بوارەیە. ئێرۆڵە گیان، تۆ کوڕی مامەکە و دکتۆرە، کوڕی باجی هەلای دراوسێمان دکتۆرە، باشە ئەم هەموو دکتۆرە. ئی تۆش بۆ نایە بە دکتۆر؟ ماشەڵا ئێستا خۆت بەقەی دە محامی ئەزانی، ئیتر محامی چی؟ کوڕم دایکی ڕاستەکە، وەڵاهی ئیشی محامادەمی سەریێشەیە. ئاخر محاماد لەکوێ و دکتۆری لەکوێ؟ تۆ تازە بە تازە ئەتەوێ ئێمە تووشی ناو سژن و تاوانبار و قاتل و نازانم چی چی بکەی؟ کوڕی باوکم ئێمە تا تۆمان پێگەیان، وەڵای خوێنمان بوو بە ئاو، بۆ بە قسەمان ناکەی؟ ئاخر
نازانم استفاده چیه توش ابی به محامی نازانم قیناک اگر تمالیش بی اما مصالحه کم بوا آخر بو چی لموضوع که اگر ببی به دکتر سرکوتو نبید ای اوانی که ابن به دکتر چیان لتو زیادر رولا دیگه نقشی من تیناگم یعنی تو جاری علی کری فلان و کری فلان ام براور که نراز نیخ شبه رزکم سوال افغان دو کس لدنیا نیو کوی بی خوشکی من یعنی تو براور دیمه که با کری فلان و آم و زای و پرزای و خال و زای یکم شد او پیداله علی من درزی کملی این همو جان ملرزی ای چونم درزی لخلق با با بلن درزی چی لخلق نیا ای اما لی خوی نبینم خریک عبوری ما ای خود زنی دکتوری والله خوشکی من لنا نخوش و بری نار و چی و چی و تواری و همو خوی نو نخوش و هاتو هوا ای اما بونی درمانو ام کری ایو علی من امانه پیز عجبم و من پیشتیش قسم لگلا کرد علی دایی که باگم خوان شایدن ایو خودتان شایدنی که بردوتانا بخسخان نخوش بولش حالتی بردوتانا بله ای باسی ای با کوایا بو ناچار یکی کاکسر کود بو لگل دایی که او ناچار یکم چیتو کولیجا که کولیجا که خوی هم کامل خاصیت و تایبت مندی من خوام شخصياً نيا بخوا مني جوكو أوام خوا شاهدة يعني كدرزية كملين خوين لجائن بلانوني بفحصي خوين وشت كم زود جال أو كشاكي كده نقال لك كاك توتوزي خوشي لك ودما ركان موالو إيه بدس خوين نيا هندي شتي قربان هندي بيشه انسان بو او خواد روسي كدو بروا وهبي يا هندي كسي لبوالي سياسه ابداعك بلا مي بربوالي هنري فاشل هي بعكسه لبوالي هنري يا سركوتو هي لبوالي ورش يا سركوتو هي لبوالي ميكانيك اي شيء ميكانيك يا سركوتو اما تو انا كان اخوي جوره توزيعي كلو بس هم كسيكا نابي ايوا ام كورونا تشاركن بلا الا بي بالدكتور اي او دكتوري بي بي سي بم تو انا هي اسایی واهی زور اسایی چون ویس قانون والیه کاو چون عملیات کاتو آوا ایدوریت و ای بخوام من خلق اوی کسر و پیه کای کابه پیست که من مشورکم پیه هر یک او خاصیتی خویه خوش که برای زکم او چیه دکتر اما هاتون پشگیری اما بکی که چی بخش کان تا وادیار پشگیری او اکی مشکی من خوام من لیر دانه نیستم پشگیری اما او کم من اویش تی علمی به بو باسه کم خاتون جان باهند یا شتی بو تو بو ان بینه را برای زانش من لیر دانه نیستم لا تو بگرم یا لا کرکو بگرم کرکت اوانی ایلی لگل علمکی ایمان یک گریتا خواه شاهیده بلام اوی تو ایلی لگل حزو آرزو کانی خود های یک گریتا خوش که من چون نیسا بلام نو والا با کرکو ناچار کب چه ای سبین اگر دکتوری کی فاشل بو اگر لعملیات یک از زلامی شی کشتو بر باسی نازانم نخوشی و کشنو بری نکی خوش که من همو پیش یک لحنی مترسی داری تیه ای خود دکتوری چند دکتور نخوش بلا ماریا تقیلی کرد چنگ هي عمليات فاشل بو سركوتو نبو مشكي من لوانيه ام كوريتو ابشيت بواري فيزيشكي راس باسي درس كيتو يا كما بلام همو صالك يجي كم بلا كوليج فيزيشكي امل درس كان يا كما بيا بلام لبواري براكتيكو عمليه من ظل نيم فاشله بيت بم حزو ارزوي خوي وبم تواناي كي صحيتي